بەناوی خوای گەورە و میهرەبان خۆشەویستان لە بابەتێشتر Sunrise 9 Unit 3 Lesson 4 Students Book Sunrise Unity 3 دەرسی چارەم وانەی چارەم کتێبی قوتابی A Wonder of the Well سەرسوڕهێنەرێکی تر سەرسوڕهێنەرێک of the well لە جیهان سەرسوڕهێنەرەکانمە چەند سەرسوڕهێنەرێکمان هەیە لە کتێبی جینس یەکێک لەوانە A Wonder of the Well سەرسوڕهێنەر لە جیهان The Lighthouse of Al-Iskandariya The Lighthouse of Al-Iskandariya خۆشەویستان ئەوە Lighthouse of Iskandariya Lighthouse چییە؟ ئەو خانیەیە یاخود ئەو بینایەیە کەوا لە بەندەرەکان دروست دەکرا کەوا کەشتیەکانی پێداهات و چۆ دەکرا و گلۆپێکی لایتێکی گەورەی لەسرە کە ڕووناک دەکات و لۆی ئەو کەشتیانە خوان لە تاشەبەرد و ئەو شتانی کەوا دێتە پێشیان نەدەن و پێی دەڵێن Lighthouse ئەو جە Lighthouse-ێک لە ئەلئەسکەندەریە بوو لە میسر ئێستا دێینە سەری با بزانین چەند بەشێکە It was early morning in Alexandria, Egypt, one day in March 1994. دەڵێ بەیانیەکی زوو لە ئەلەسکەندەریە لە میسر one day ڕۆژێکیان in March 1994 ساڵی 1994 ئەسما ئەلبەکری ئافرەتێک ناوی ئەسما ئەلبەکری بوو an Egyptian filmmaker ئەسما ئەلبەکری چێە an Egyptian filmmaker واتە دروستکەری فیلمە بەرەمهێنەر و دروستکەری فیلمە کەوا مسریە put on her diving equipment ئەو کەلوپەلانەیە کەوا دەیبەستی بۆی بچیە ژێر ئاوەکو ئۆکسجین لە پشتوو ئەو پەنجەوانانەی پێ و دەست و ئەو جلو بەرگە تایبەتەی کەوا تەڕ نابێ دەچیە بن ئاو diving equipment پێی دەڵێن took her camera and dived into the sea کامێرایەکەی خۆی بەست و چووە بن بەحر What she found under the water was amazing خۆشەویستان ئەو وشانەمان لە چێهینایە لێرە دەڵێ read and complete the text with these verbs ئەم وشانە لە ڤێربەکان لە تێکستەکەدا بنێ began, built, burned, fell, forgot, found, knew, lit, put on, realized ئێمەش دێن ئەو وشانە لە تێکستەکان دادنین What she found under the water was amazing 3,000 enormous ancient stones and statues covered the bottom of the harbor کاتێک چووە بن ئاو چی دیتەوە بن بەحر What she found چی دۆزیەوە under the water لە ژێرا was amazing یعنی شتێکی amazing سەرنجڕاکێش بوو 3,000 چی enormous ancient stones enormous واتە huge بەردی زەخم بەردی کۆنی زەخم ancient very old and statues پەیکەر covered داپۆشرابوون ئەو پەیکەرانە covered the bottom of the harbor یعنی بنی بەندەرەکان داپۆشی بوو کەڤەرەکە یعنی ستۆنزەکان ئەو بەردە گەورانە بنی بەندەرەکان داپۆشی بوو لە ژێر بەحر ئەسما realized that ئەسما دەرچی بەوە کرد زانی this was the lighthouse of Alexandria گوتی ئەمە lighthouse-ی Iskandariya Lighthouse of Al-Iskandariya One of the 7 wonders of the ancient world یەکێک لەو 7 سەرسوڕهێنەرانەی جیهان The lighthouse was destroyed ئەو lighthouse ئەم خانووە کە لایتێکی گەورەی پێوێ گوتمان destroyed وێران ببوو بەچی by an earthquake in 1303 بەهۆی بوومە لەرزەیەکەوە لە ساڵی 1303 دروست ببوو لێیدا بوو The lighthouse of Iskandariya Lighthouse Al-Iskandariya built 2,300 years ago
لە چ کاتێک دروست کرابوو 2300 ساڵ لەوە پێش was the first کەوا دروست کرابوو لە 2300 ساڵ پێش ئێستا was the first کە یەکەمین and greatest lighthouse یەکەمین و گەورەترین the first and greatest گەورەترین و یەکەمین lighthouse بوو خانووی بەلایت بۆ کەشتیەکان in the world لە جیهاندا 2300 ساڵ لەوە before this people پێش ئەمە people lit fires on hills to warn ships of dangerous rocks or to show the entrance to a harbor پێش ئەوە خەڵک چۆن بەندەرەکانیان ڕووناک دەکردەوە they lit fires ئاگریان دەکردەوە بۆ ڕووناچی on hills لەسەر گردەکان to warn ships تاوەکو ئاگاداری کەشتەکان بکەنەوە of dangerous rocks لە بەردە تاشە بەردە گەورەکان کە ترسناک بوون or to show یاخود to show the entrance to a harbor یانیش ڕێگای هاتنە ژوورەوە entrance ڕێگای هاتنە ژوورەوەیان بۆ بەندەرەکە پێنیشامدە The lighthouse was as tall as a modern skyscraper with 25 floors. Lighthouse-ەکە وەکو ئەو بینایە هەوربڕانە مۆدرن و گەورە و زەخم بوو درێژ بەرز بوو with 25 floors کە 25 قاتی هەبوو گە تەمەشا بکەین ئەو lighthouse-ئەکەیە بۆ نمونە گەلک بەرزە دروست کرابوو 25 floors. At the top, a fire burned. لە لووتکەکەی لەسەر سەرەوە ئاگرێک دەسووتا بۆ ڕووناچی وەکو لای 24 hours a day 24 کاتژمێر لە ڕۆژێک It took 12 years to build. ئەمەش 12 ساڵی خایان It took 12 years to build تاوەکو دروستیان کرد Several earthquakes in the area damaged the building, but it continues to stand and show the way to ships. دەڵێت چەند بوومەلەرزەیەک ژمارەیەک بوومەلەرزە لە ناوچەکە ئەم بینایەن تێکدا but it continues بەڵام بەردەوام بوو to stand بەردەوام لەسەر پێی خۆی وەستا و show the way to ships و ڕێگاکانی نیشانی کەشتیەکان دەدات. Okay, number 3 لە سێم دەڵێ Then on 8th August 1303 لە هەشتی مانجی هەشتی 1303 there was an extremely violent earthquake دەڵێ بوومەلەرزەیەکی زۆر بەهێز ڕوویدا It shook the lighthouse and stones began to fall دەڵێ ئەم خانووە زەخمەی هەژاند shook The lighthouse and stones بەردەکان began to fall کەوتنە خوارەوە واتە ڕووخا The building leaned more and more and finally fell into the sea واتە بینایەکە leaned چەماوە more and more بەرە دەچەماوە and finally لە کۆتاییدا fell into the sea کەوتە ناو بەحرەکە After 1,600 years, the lighthouse was no more. پاش 1600 ساڵ هیچ lighthouse-ێک نەما. 175 years later, 175 ساڵ دواتر, 75 years later, the Egyptians built a castle in the same place. مصریەکان قەڵایەکیان دروست کرد لە هەمان شوێنن people slowly و خەڵکی بەرەبەرە forgot about the lighthouse and where it stood lighthouse-یان لەبیر چۆ و نەشیان زانی هەر لە چێژ بوو although they did not remember its position هەرچەندە they did not remember بەبیریان ناتەوە شوێنەکە its position they knew that there was a lighthouse بەڵام دەیانزانی کەوا lighthouse-ێک هەبووە from old pictures and books لەوێنە کۆنەکان و کتێبە کۆنەکان and now because of Asma's discovery ئێستاش بەهۆی دۆزینەوەکەی ئەسما
We know that it really did exist. بەهۆی دۆزنەوەکەی ئەسما ئێمە دەزانین کەوا لە ڕاستیدا ئەم lighthouse بوونی هەبووە. دیارەوە لە ژێر بەحر ئەوە کەلوپەلەکانیتی lighthouse-ەکە. Okay, دەڵێ choose a suitable title for the 4 paragraphs from this list. دەڵێ title و عنوان title واتە عنوانێکی suitable گونجاو بۆ ئەم 4 پاراگرافە لە لیستەکە دابنێ. جا ئەوانە هەڵبژێرە وەکو title هەیتمان the fire, now we know, the building, the castle, the invention, the discovery, the disaster. The fire واتە ئاگرەکە دەتوانین لەو چوارەی یەکیان بکەین بڵێن ئەوە ئاگرەکە یا ڕووناچەکە. Now we know ئێستا دەزانین دەتوانین ئێستا دەزانین بکەینە عنوان the building بینایەکە واتە the lighthouse, the castle قەڵاکە کە دروستیان کرد دواتر, the invention واتە داهێنانەکە, the discovery دۆزینەوەکە, the disaster وێرانیەکە. ئۆکەی ئێستا ئێمە هەر یەکە و عنوانێکی بۆ دادنین کەوا بوو یەکەم the discovery واتە دۆزینەوە بۆ پاراگرافی یەکەم. دووەم the building چکە دەڵێ دروست کرابوو لەو کاتە building بینایەکە دروستکردن. the disaster وێران بوون لەبەر بوومە لەرزەکە. disaster extremely violent earthquake لێیدا. And now we know ئێستا دەزانین لەبەر ئەسمای کەوا دیتەوە we know that really did exist شتێک بوونی هەبووە. now we know. Okay, 3. Listen to the story of the Titanic. گوێ لە چیرۆکی Titanic دەگری. Once the largest ship in the world کەوا یەکەم گەورەترین کەشتی بووە لە جیهان. And look at these notes. وسێری ئەم نۆتسانە بکەم تێبینیانە. Choose the correct information. زانیاری ڕاست هەڵبژێرە. ئێستا ئێمە چیرۆکەکەی تایتانیک دەخوێنینەوە ئەو زانیاریانش بزانین کامیان ڕاستە. ئایا 1895 یا 1975 کەشتی یاخود غەواسە North or South Atlantic 1400 or 4000 میتر. On the bottom for 37 or 73 years. Built in Northern Ireland or England ئەو زانیاریانە بە گوێرەی چیرۆکەی تایتانیک هەڵدەبژێرین. Okay, in 1985 لە ساڵی 1985 a team of people تیمێک لە خەڵکی using camera in a small submarine کامێرایان بەکارهێنا لە غەواسەیەکی بچووک was exploring the bottom of the North Atlantic Ocean کەوا دەگەڕان لە بنەوەی North Atlantic Ocean ئۆقیانۆسی ئەتلەسی North Atlantic ئۆقیانۆسی باکووری ئەتلەسی 4,000 meters down 4,000 متر چوونە بن ئۆقیانۆسەکە. They discovered چیان دۆزیەوە they discovered دۆزیانەوە the famous ship Titanic تایتانیکی کەشتی تایتانیکی بەناوبان. They were the first people to see her for 73 years. ئەوان یەکەم کەس بوون یەکەم ئەو خەڵکانە بوون کەوا ئەم کەشتیان بینی و دۆزیانەوە لە ماوەی 73 ساڵدا. The Titanic was built in Northern Ireland. Titanic لە چەندە دروستکرا لە Northern Ireland لە باکووری ئایرلند and was finished in 1911 لە ساڵی 1911 تەواو بوو. She took 26 months to build. چەندی پێچووکەوە تا دروستیان کرد 26 months 26 مانگواتە 2 ساڵ و 2 مانگ. She was as big as a luxury hotel and could carry 3,511 people. She was as big as وا گەورە بوو وەکو هوتێلێکی شاهانەی خۆش and could carry 3,511 people and 11 people کەوا چەند کەسی هەڵگرت 3,511 کەس. She could cross the Atlantic from Britain to America. دەڵێ لە زەریای ئەتلەسیەوە دەپەڕیەوە لە نێوان بەریتانیا بۆ ئەمریکا in 6 days بە ماوەی 6 ڕۆژ. She was the most luxurious
ship خۆشترین و باشترین و کامەرانترین ئەو بەلەمانە ئەو کەشتیانە بوو in the world لە جیهاندا. And her builders said the safest و هەروەها ئەوانەی دروستیان کردووە دەڵێن کەوە safest سەلامەتترین کەشتی بووە. On 10th of April 1912 لە دەی مانجی چاری 1912 واتە دەی چار 1912 she left England on her first journey. ئینگڵاندی بەجێهێشت وەکو یەکەم گەشتی. On the night of the 14th April لە شەو لە چاردەی چار she hit an iceberg خۆی کێشا بەچی بەو شاخە بەفرینانەوە and sank 3 hours later و نقوم بوو دوای 3 ساعت 3 hours later. Over 1,500 people زیاتر لە 1,500 کەس drowned because there was not enough lifeboats. Drown ئەوانە خنکان کەوتنە ژێر ئاولۆ چونکە there were not enough lifeboats چونکە بەلەمی ڕزگارکردنی زیادەیان پێ نەبوو ئەوەی پێیان بوو بەشی هەموو کەسەکەی نەکرد. What will happen to the Titanic? چی ڕوویدا بەسەر تایتانیک یا what will happen to the Titanic چ ڕوو دەدات بەسەر تایتانیک؟ Divers ئەوانەی دەستنە ژێر ئاو divers have raised کۆیان کردەوە چەند many things زۆر شت from the wreck لەو لە کەشتە تێکشکاوەکە from the wreck زۆر شتیان کۆکردەوە but because the ship broke it in two لەبەرەوەی کەشتەکە ببووە دوو پارچە broke it in two ببووە دوو بەش before it sank پێشەوەی نقوم بێ everyone agrees that هەموو ڕازینە لەسەرەوەی کەوە it will be impossible کە ناگونجێ to raise the whole ship هەموو کەشتەکە هەموو پارچەکانی کۆبکرێتەوە. کەوا بخۆشەویستان وەڵامی ئەو پرسیارانە 1895 1895 a camera on a submarine کامیرا لە غەواسەکە بەستانێک لە شیب North Atlantic باکووری ئەتلەسی 4,000 meters 4,000 متر قۆڵ بوو on the bottom for 73 years بۆ 73 ساڵ. Built in Northern Ireland 1911 لە ساڵ 1911 لە Ireland باکووری ئایرلند دروستکرا 26 months to build 26 مانجی پێچوو تا دروستکرا as big as a luxury hotel وەکو هۆتێڵێکی جوان و کامەران بوو could carry 3,511 people 3,511 کەسی هەڵگرت بوو 6 days 6 ڕۆژی دەوێت to cross the Atlantic کە لە ئۆقیانۆس بپەڕتەوە لە بەریتانیا بۆ ئەمریکا. Most luxury ship in the world safest in the world سەلامەترین کەشتی بوو لە جیهان. 14 April 1912 hit an iceberg خۆی لە icebergێکدا sank 3 hours later 3 ساعت دواتر نقوم بوو نەکسێز 1,500 drowned 1,500 کەس خنکا divers raised many things زۆر شتیان کۆ کردەوە impossible to raise the whole ship نەدەگونجا هەموو کەشتێکە کۆکەنەوە. ئەوە وەڵامەکان بوو. Okay, speaking for listen in the story of the Titanic again and check your notes, then ask each other questions about the Titanic. دەڵێ گوێ لە چیرۆکەی تایتانیک برە دووبارە و check your notes تێبینیەکانی خۆت بپشکنە تەماشاکە then ask each other پرسیار لە یەکتر بکەن about the Titanic تاوەکو زیاتر قسەکردن فێر بن. Right, and read the Lighthouse of Alexandria again. Each paragraph is about a new topic. Now look at the notes about the Titanic. There are 4 topics, right? 4 short paragraphs about the Titanic. چون 4 paragraph من لو Alexandria Lighthouse Alexandria دان دەتوان دەڵێ بۆ تایتانیکیش بەو شێوەیە بیکەن. 6 word buildings. Prefixes is in and I am. خۆشەویستان ئێمە prefix پێشگیرمان هەیە پێشگیری in و ئممان هەیە ئەوانە کە بۆ وشەیەک دادەنرێن ئەوە پێشگیرە وشەکە دەکاتە نێگەتیڤ واتە دەکاتە پێچەوانە بۆ نمونە دەڵێ correct دەڵێ لە وشانە داینێ correct definite expansive patient polite possible واتە ئێستا بۆ ئەمە دەڵێن correct ڕاست عکسەکەی چیە false غەڵەتە بۆ منە یا دەڵێ incorrect. Okay, you've made
a mistake تۆ هەڵەیەک دەکەی هەڵەیەکت کردووە your answer وەڵامەکە چیە incorrect غەڵەتە کەوا بوو correct incorrect correct ڕاست incorrect هەڵە. Number 2 don't shout at me لەسەرم هاوار مەکە. It is impolite impolite polite واتە بە ئەدەبانەوە impolite واتە شتێکی بێ ئەدەبە rude. I can't do this exercise دەڵێ ئەم ناتوانم exercise حەل بکەم یان ئەنجام بدەم. It's impossible possible impossible دەگونجێ ناگونجێ impossible. I like this shop ئەم دوکانم بەدڵە. Everything in it is so inexpensive یا cheap دەڵێ هەموو شتێک لە دوکانەکە inexpensive هەرزانە چونکە expensive واتە گران inexpensive هەرزان و پێچەوانەی expensive is cheap or inexpensive. Why are you in such a hurry بۆچی وا پەلەتە ئەو پەلەیەت لە چییە بۆچی don't be so impatient don't be so impatient patient واتە بە سەبر بە ئارام impatient بێ ئارام پێویست ناکەوە بێ ئارام بین. In English we call a and an لە ئینگلیزی ئێمە بە a an و a دەڵێن چی indefinite article چونکە definite article مان هەیە کە the articleی ناسراو و نەناسراو indefinite article ئەوەش a و anە چونکە a و an تۆ نەناسراوە. Real English can I have a look واتە چی يعني could I take a look دەتوام تەمەشایش بکەم. Do you mind if I see it يعني احتیادیە بیبینم و may I check it out دەتوانم بیپشکنم تەمەشای کەم ئەو هەمووی مانای can I have a look دەتوام سەیرش بکەم can I look at it. Can I have a go کە باسمان کرد can I have a go لە دالۆگەکە واتە can I try it دەتوانم تاقی بکەمەوە can I have a go can I try it. Okay go on واتە please come on date كم يعني باتاقي كم رين بيبدم. all right then واتە okay fine no problem very well. all right then واتە okay fine sure no problem چێشە that's right واتە exactly بالضبط you got it correct it. Okay, it's cool واتە it's great that's awesome it's fine. It's cool واتە it's great that's awesome it's fine واتە شتێکی awesome نایابە زۆر باشە چێشە نیە. Okay, practice these expressions from unit 3 ئەوە expressionەی دەڵێ practice بکە کەوا لە unit 3 ئەوە مانای ئەو شانێکەوە real English. Can I have a look ئەوە لە dialogue زۆر بەکارنێ. Can I have a go on all right then that's right باشە بە هیوای سەرکەوتن شێر و لایک و سەبسکرایبتان لەبیر نەچیت کاکەم. cool okay goodbye.